ئێمە هەموو ساڵە کۆبوونەوەی پێشمەرگەدەرینەکانمان هەیە. ئەم جارە لەلایەن ئەنجومەنی سیاسی بەڕێز کاک محەممەد حەشیمەوە ئاماژان پێکردین کە کۆبوونەوەی وەرزی ئەم ساڵی 2019 تەشکیل بین. ئێمە ئەم بەرادەرانەمان کۆکردەوە پێشمەرگەدەرینەکان بۆ بەرچاوڕوونی بۆ ئەو وەزعی کە ئێستا کۆمەڵی تایە، بۆ ئەو وەزعی کە ئەم پێشمەرگانە ئەساسی ئەم ڕابوونە لەسەر دەستی ئەمانە و چەند برایەکی وەک ئەمانە کراوە. کاک محەممەد کۆی کردینەوە لەسەر ئەو دەنگ و باس و وەزع و هەلو مەرجانی ئێستا خواجزایان باتەوە، زۆر مەمنونی لێیان. لاقەتە ئێمە کە ئەم پێشمەرگانە ئەبینین وەکو سەرکردەی کۆمەڵی ئیسلامی، سەرکردەکانی کۆمەڵی ئیسلامی بە چاوڕوو نەبین، دڵخۆش دەبین کە ئەمانە لە ڕۆژانی سەختی شاخە، لە ڕۆژانی ئارەق و خوێن ئاڕشتووە، هەموو ساڵە ئەمانەوەی کۆبوونەوەیان لەگەڵ بکەین.